یەک نەزانی نییە تو ملیۆنێری کولۆ تو لە ترسی قەردارانە تو چیە دەرویست مارە داوە بی واز بینە کاکە ئێرە شوێنی کەسابەتیە و شتە قۆڕانە چیە نەم گوت کوڕم. سەعدی ئەوە بە من وا دەڵێی؟ دەمت دەمت داخە. تۆ لە بن بارمێ نوقتەی زوعفت لای منە. کورە تەڕدەستی باشترین ئیشە. نا نا وەرە نا. ئەمن فێرکە. نا هەر وەرە. واز لە ئیشی قوماشی ئەمە دێنی تۆی. ئیشی تەڕدەستی دەکە بە قوربان وەرە فێرم کە. نا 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 بەخوا نا نا بەخوا ئەمە ناکەم. نا نا فێرکردن نییە. بەخوا ناتە. نا نا بەخوا ڕۆم بێنە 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 کاک بێنە کاک. وەرە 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 وەرە. بەڵام بەریدا. وەرە وەرە. بەریدا. وەرە. لا اله الا اللە محمد رسول اللە خەرک دەستە ئەوروپا عاقڵ دەبی بەڵام و کەرتر دەبیتن داخی تو ئێرە شوێنی تەڕ دەستێ کوڕم ها بەستە خۆختای منە بەخۆی هات بەخۆی. ئێ کورە ئەخۆ بگوت بە سعدی پێی ناخۆشە. پێم گۆ گۆتی فشێ فشە. لا حول ولا قوة الا بالله. وەستا سعدی. ها. ئەوە چ بوو هەست دەکەم نوقتە زەعفێک دەم لە من دەستی هەبوو. چ؟ نوقتە زەعف. نازانی وەش برێ ئەتو عەقل لەو شتانە نەبی. بێدەنگ بە ئەو مەوزوعەش نییە لۆ کەس ناجێریەوە باشە ئەدی باشە بڕۆ لەبەر چاوم بزر بە بڕۆ دەی بڕۆ بەخزەری خاوێکەوە بڕۆ دەی ئێرە هەو نییە کوڕە بڕۆ لەوێن دەرێ لەوێ فرچە لەوێ لەوێ ئەی ئەمەە نەمینێ هەرچی جێژێنێ لە من خڕبیتەوە یاڕەبی خوایە هەمە کەرە لۆ دروست کرد خوایە گیان. بەخێرهاتی. وەڵایی جێیەکی خۆشە جێیەکی کیباڕە. ئەدی کاکە ئەمن جێی خۆش بێ زانم. یاڵڵا. بەخێر بێی وەستا. میسۆ بووی وەنیە؟ میسۆ میسۆ بوو. بەس کاک یەشار ئەتۆ وەت بە منەگۆ وەختە درم تاقی تەفاسیلی ئیشەکەم پێ برێ. خەمت نەبێ وەڵا پاش نانی نیە بە ورد و درشتی تەفاسیلی ئیشەکەت پێ دەرێم. ئەی ئەڵڵا ئەم ئەم مەمنونم. خزمەتم. کاکە چار نەفەر کەباب لۆ مێزێ دەخەم پێست. وەرگیرا وەستا تەواو. دە زوو بە دەی برام. وەستا. یا سلتان. دەستی پێ کرد. چ دەستی پێ کرد؟ پلانەکەمان دەستی پێ کرد. کام پلان؟ من خاوەن ڕێستۆران تۆ سفرەچی. یانی هیچ چارەی کە نیە؟ نە بەخوا خەجاڵەتم. ئێ کورە خر بەو تەمەنێ کورە. کورە کەس نابینێ کورە دەبی کەس نەمبینی. کورە نابینم بۆ منێکەی تۆ بۆ بێژەنێکەی. ئێ کورە خر بەو تەمەنێ کورە وەڵا خوا بتگری خرە وەڵا خوتە بوو لۆ من دانەهاتوو. وەستا بەس ئەم جارە دەست ماچەکەم. ئای عەشق ئای عەشق چت لێ کردم ئای عەشق ئەمرت هاویشتە بن دەستی ئەو مندار و تارانە. وەستا دەبڕۆ ئەلوێن دەبڕۆ. یانی بچم؟ ئا ڕۆڵە قوربانت بم. کەس دیار نیە؟ نا نا کەس دیار نیە کەس دیار نیە دی دی با نەتبینم. وا بتگری ئەرێ وەڵڵا. بەڕاستی کاک میسۆ مە ئەو مەتعەمە زۆر خۆشە هەردەم خواردنی لێرە دەخۆم. یاخوا بەخێر بێن. خۆش بی سەلامەت بی ئێستا. دە فەرموو چ دەخۆن؟ چمان هەیە ئاخر؟ کورە کاکە چ دێ هەیە؟ برنج برنج و مریشی قۆزی تکە کەباب جەرگ ماسی کورە پیتزا ئەوەی ئەنگۆ درتان لێ هەیە. ئەتوو چ دەخۆی؟ ئەوە مینۆشتان لە پێشە. دەست خۆش بی وەستا ژیان ئەمن یەک شیش تکەی دەخۆم زۆر گۆشتم پێ ناخورێ. وەڵایی با ئەم دوو شیش کەبابی بەس با تەماتە لەگەل سۆرکەوە. کورە کاکە بخۆن ئەوڕۆ ئەنگۆ دەعوەتی بێژەنینە. بێژەن؟ بێژەن محێدین. وەڵا من نایناسم چێیە کاک بێژەن؟ وەڵایی ئەو ناوە غەریب نیە زەکەم گوێم لێ بوو بێژەن. یانی نایناسن؟ چێیە بێژەنە؟ کاکە ئەتانێ بێژەنی بناسن؟ ئا دەمانەوێ بیناسین. ئێستا یەک دەق ئێستا لۆتان بانگ دەکەم. ئەرێ تو هیچ برادەرت هەیە ناوی بێژەن بێ؟ من هیچ بێژەنێکی ناناسم. ئەم بێژەنەش دەناسم بەس ئەوە نان نیە بخواتن. وەڵا من یەک برادەریشم نیە هەر بە ناوی بئیش دەست پێ بکەم. ئۆ کاکە میسۆ قوربانی باشی دڵەکەم ئەحواڵ باشی کاکە قوربانم بەڵێ قوربانم یاخوا بەخێر بشبوورە خۆشحاڵم کاکە بێژەن بشبوورە ئەوە مەشغوڵی حسابات بووم ئێوەم بینی وتم با دوای بێم بۆ لایان. نا نا چ لە قوربانم یاخوا کاکە بزانە چیە خۆن مام سەباح. ئەوجا ئەوڕۆ گیان بۆ دەعوەتی کاک بێژەنینە. مێز ئیشەڵا خزمی. مێز مەفتوحە. ئەبینە خزم ئەبینە خزم. ئەو مەوزوعەکە دویا لۆ دەگێڕمەوە بەخۆم. کاکە بزانە چیە خۆن. وەڵا من پێم گۆتیە گۆتم یەک شیش سینگ. لۆ منیش گۆتم دوو کەباب بەس تەماتەی لەگەڵ سۆرکا خۆم. کاکە ماسیەکە بخۆن دە پیزاکە بخۆن دە هەمبرگرەکە بخۆن کاکە. یاخوا دەستان خۆش بێ زیاد. کاکە سەباح گیان بزانە حەزیان لە چیە سەفەری هەموو شتیان بۆ دانە تخوا. کاکە مێز مەفتوحە ئەوڕۆکە چ دەخۆن عادی کاک بێژەن. یاخوا خوا بە زیادی بکا. سەفەریشتان لۆ دادەنێم باشە. لە خزمەتیان کەم. بۆیان دانە کاکە بۆیان دانە. کاکە تۆ پێم نارێت سباس بەکە. کاکە سەباح ئەمە تازەیە. کاکە چیش تێ تو. بڕۆ بەلای شتەوە. دەبڕۆ ئیش خۆت دەبڕۆ دەبڕۆ ئیش خۆت. کاک سەباح گیان بەرێ گیان. چاوت لەوان بێ ئەوەشی وتی کاک بێژەن چیەکە بڵێ مەشغوڵە میوانی هاتووە. دوو نەفەر سەفەریشان لۆ دادرێن. دوو نەفەر باشە شتەکەیان لۆ دادرێن. بەڵێ بەڵێ. باشە. تەواو. گەلەک مەمنون. تۆش زۆر دام ڕێک سوپاس سەریش. کاک کاک بێژەن. بێژەن ئەتوو ستاکەی لێرە. کاکە من گۆڕاوم و من ئەم مەتعەمە هی خۆمە و لقێکی تریشمان هەیە. ئێستا کاک بێژە ئەتوو نان نەبوو بخۆی کوا لێ هات بەس بزانم. بەقوربان ئینسان ئەگۆڕێ ئەگۆڕێ من لەناکاو گۆڕام هیلاک بووم شەو نوخونیم کرد پارەم کۆکردەوە ئیشم کرد هیلاکەتیم کرد تا توانیم ئەم مەتعەمە پێک بێنم. ئەمن لە سمینەوە تا شێوە ڕاوە ناستم پشتم شکا ئەدی لۆ ئەمن قەت نەبوومە ساحێب شتە چی؟ بەقوربان ئەوەی جیاواز ئەزانی جیاوازی من و تۆ چیە؟ جیاوازی من و تۆ چیە؟ ئەمەیە.